سڵاوتان لێبێت. لە 21 ی یانزەی هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی تەلەفزیۆن دیاری کراوە. دەمەوێت لەم ڕۆژەدا لەگەڵ هاوڵاتیاندا گفتوگۆ بکەم بزانم تا چەند سەیری تەلەفزیۆن دەکەن یاخود نەخێر سەیری تەلەفزیۆن ناکەن و سەرقاڵی مۆبایلن و دەمەوێت لە خاوەن بەتەمەن و خاوەن ئەزمووندارەکانیش بپرسم کە پێش هاتنی تەلەفزیۆن ئێوە چۆن کاتەکانتان بەسەر دەبرد و دەمەوێت بزانم تا چەند پێیان وایە هاتنی تەلەفزیۆن و دواتریش هاتنی مۆبایل پەیوەندیە کۆمەڵایەتیەکانی سارد کردەوە کە سەرەتا لەگەڵ هاتنی تەلەفزیۆندا تا ڕادەیە پەیوەندیە کۆمەڵایەتیەکان هەر پتەو بوو، بە دەوری شاشەیەکدا کۆ دەبووینەوە سەیری تەلەفزیۆنمان دەکرد، بە یەکیشەوە گفتوگۆمان دەکرد، بەڵام لە ئێستادا کە مۆبایل هاتووە ئەتوانین بڵێین تەلەفزیۆنەکانی کەنارگیر خستووە و هەمووان سەرقاڵی مۆبایلن و بەکارهێنانی مۆبایلن و پەیوەندیە کۆمەڵایەتیەکان کاڵ بۆتەوە، لەگەڵماندا بن و زۆرترین ڕای هاووڵاتیان لە شاری سلێمانی وەردەگرین. پێم خۆشە باسێک لە ژیانی تایبەتی خۆت بکەیت کە تا چەند سەیری تەلەڤزیۆنەکە یان ئێستا مۆبایلەکە وا کۆنترۆڵی کردوین کەمتر سەیری دەکەی. وەڵا مۆبایلەکە خەڵکی ئەوەندەی مەشغوڵ کردوە کەس تاقەی تەلەزیۆنی نەماوە نا بەخوا ئێستا تەلەزیۆنە زۆری ئەچێ بۆ کەلارە بۆ شوێنی تر ئەڕوا. یانی مەبەستت ناو شاری سلێمانی زۆر زۆر کەم بۆتە. کەم بەکارێ ناو شار کەم بەکارێ ئێستا خەڵکی سلێمانی هەر خەریکی مۆبایل و تابلێت و شتانن. پێت وا نییە ئەوسا هەموومان لە دەوری تەلەڤزیۆنێک کۆ بووینەوە سەیری درامایەکمان ئەکرد سەیری وتارێکمان ئەکرد سەیری شتێکمان ئەکرد هەموو خێزانەکان لە دەوری یەک کۆ بوونەوە. وەڵا جاران وابوو ئێستا وا نەماوە ژیان زۆر گۆڕاوە قورس بووە خەڵک هەم مەشغوڵی بە ژیان و مەشغوڵی ماڵ مناڵەوەیە ئێستا خەڵک کەم سەیری تەلەزیۆن ئەکا زۆر کەم سەیر ئەکرێ ئێستا خەریکی مۆبایل و مۆبایل و شتن زۆری. بیرمە ئەوسا کە کاتێک ئەچوینە ماڵێکەوە تەنانەت خاوەن ماڵەکەش ئەوی بیخە سەر فڵان شت بیخە سەر فڵان ئەوە فڵان دراما فڵان این بەڵام ئێستا وای لێهاتووە ئەڵێ password ی خەتەکەتان. ئێستا کە ئەچی بۆ میوانی خەڵک هەم موبایل بەکارئەنێ کەس جوابی کەس نایەتەوە سەیری موبایل ئەکەن کە کەس تاقەتی میوانی نەماوە بەڕاستی ئەچی بۆ ماڵێک دانیشی چاک خەریکی موبایل ئەبن عایلە کامل نە کەس تاقەتی میوانداری نەماوە نە بەخوا. ئەوسا خەمی ئەومان نەماوە خەڵک زۆر سەیری تەلەفزیۆن ئەکا و قسە ناکەن بەیەکەوە ئێستا وای لێهاتووە ئەبێ خۆزگە بە تەلەفزیۆنەکە بخوازی تەلەفزیۆنەکە بەس نەو هەموومان قسەمان ئەکرد بەیەکەوە دەمەتەقێیەکمان ئەکرد ئێستا وای لێهاتووە وەکو جەنابت ئەیڵێی هەر مۆبایلەکەی و کەس قسە لەگەڵ کەسا ناکا. وەڵا مۆبایلەکەیە بەخوا کەس تاقەتی کەسی نەماوە. ژیانگە وای لێهاتوو کەس تاقەتی کەسی نەما ڕەحمی لەسەر کەس نەماوە ها هەم وایلە. هیوا هەیە چەند تەلەفزیۆنێکیشی هەیە بەس دایخستووە هەر ئیشی پێ ناکا. نەوەڵا ئیشی پێ ناکا ئەمە زۆرانە بەس بۆ عەرز و دوکان و خەڵک ئێمە بۆ جن و بۆ شتانەیە ئاوەڵا کەس نایکڕێ. خەڵکی سێ بەعام بە زۆری خەری سەیری موبایل ئەکا وەی لە تەلەفزیۆن و ئەوانە ئەمجا تەلەفزیۆنەکانیش لەگەڵ ڕێزما زۆریان بەرنامەیەکی وایان پێ نییە بۆ ناو عایلە بشێت. ئەوسا بیرمە مەسەلەن کەناڵی پەیام فلیمێکی هەبوو دراما ئێرانیەکان هەموومان لە دەوری کۆ بووینەوە سەیری ئەو فلیمەمانە کرد و ئەوە دەمەتەقەیەکمان دەکرد بەیەکەوە بەس ئێستا وای لێهاتووە تەلەفزیۆنەکە گوژەینەوە هەرمووی خەریکی مۆبایلە و کەس قسە بەیەکەوە ناکا. وەڵا بە تەکید وایە. ئەرە وەڵا خۆ دوو بەرنامەی چاک هەبوو بەس ئیسێ هیچیان نماون نە بەرنامەیەکی وا هەیە خەڵک لە ماڵەوە ئیسفادەیەکی لێ بکا نە لە دەرۆ ئیسفادەیەکی لێ بکا نە شتێکی باشی تیایە خەڵک بیگێڕێتەوە بۆ یەکێ بڵێ ئەمشەو لە فڵانە کەناڵ شتێکی باشم بینی. یانی جەنابت بەشێکیشی بۆ بەرنامەی کەناڵەکان ئەگەڕێنیتەوە؟ بەڵێ بەڵێ ئەرە وەڵا بەرنامەیان نییە بازێکیان هەیشیانە وەڵا ئیسێ سوپاس بۆ خوا ڕادیۆی هینەیە سوننە ئەوانە خەڵک ئیسفادەیان لێ ئەکا. پێت وا نییە ئەو کوژانەوەی تەلەفزیۆنەکان و پەراوێزخستنی تەلەفزیۆنەکان و ڕۆیشتن بەرەو مۆبایل و ئەوە وای لێکردووە پەیوەندیە کۆمەڵایەتیەکانی خێزانیش ئەونەی تر کاڵ بۆتەوە؟ بە تەکید وایە بە تەکید ئەرە وەڵا ئەم تەکنەلۆجیا وای کردووە یانی کەسایەتی کابرا هەر بیری نییە کە بە لا تەلەڤزیۆن بەسەر مۆبایل و مەشغوڵ بوو ئیتر بیری هیچ شتێکی نییە. هەر بە خەمان دانیشتین دەمە تەقێمان کڵاوێنمان کردووە و مەتەڵمان لە یەک دا هاوردەر ئاوا کاتمان بردێ سەر شەوانە. ئێستا کێ کە تەلەفزیۆن هاو وتیان تۆزێ پەیوەندیە کۆمەڵایەتیەکانی خەڵکی کەم کردۆتەوە خەڵک هەر سەیری تەلەفزیۆن ئەکا. وەڵا ئیتر ڕاست دەکەی تەلەفزیۆنی باوی نەما خەڵ خەڵکی ئەنتەرنێت و مبایل و تەیت و کۆمانێ. یانی ئێستا تەلەفزیۆنی باوی نەماوە ئیتر. یانی ئێستا خەڵک بە ئیخباری سەیری تەلەفزیۆن کە. ئەوسا. ئەوسا تەلەفزیۆن تۆزێ هەر باش و خەڵک کۆ بووە لە دەوری دەمەتەقەیەکی کرد. ئێستا ئەم مۆبایلێ هەر نایەڵێ دەمەتەقەی. لە وەڵا وەڵا ئێستا مەسیانمانەیە کەس لەبەری دانانیشێت سەری ناکات تەلەفیزۆن. تەلەفزیۆنتان هەیە کەس سەیری ناکات؟ نەوەڵا کەس سەیری ناکات هەموو سەری مۆبایلە ئەکا ئەم تەیتوک و مەیتوک و فەیتوک و فەیز و کوشتە ئەرێ وەڵا. پێت چۆنە کە بە شێوەیە لە شێوەکان بگەڕێینەوە بۆ تەلەفزیۆن بۆ ئەوەی هیچ نەوێ پەیوەندیە کۆمەڵایەتیەکانی خێزان پتەوتر بێ؟ وەڵایی جوانە بگرێتە بەڵام بەخوا تازە خەڵ ناگرێتەوە خەڵ هەر بەرەو ئەو لا ئەڕوا ئەرە وەڵا بەرەو ئەو لا ئەڕوا تازە حەتمەن ئەخەڵ بگەڕێتەوە بۆ دواوە ئەرە وەڵا. دەست خۆش بێ. کاکە هەمووی ئەم ئەوروپ مەوروپا ئەمنە خەڵک چوو بۆ ئەوروپا مەوروپا ئەمینە مۆدیل و شتێ هێنا هێنا ئەم وڵاتانە ئەم وڵاتانە ئەمە هیچی نازانی ئەم وڵاتە ئەمانە نیمە. ئیدی سەردەمی تەلەفزیۆن و پێش تەلەفزیۆنەکەی؟ ئەرێ وەڵا. ئەم سەردەمەیان خۆشتر بوو. وەڵای بیری ئەو کاتەش ئێمە کە تەلەفیزۆن نەبوو لەبەری دانیشین. ئەرێ وەڵا. پەیوەندیە کۆمەڵایەتیەکان پتەوتر بوو. ئەرێ وەڵا پتەوتر بوو هەموو شوێ لە ماڵێ خڕە بووین بیسی گەنج و پیاوی ڕیسپی و دەمە تەقێ و خۆش و شەوێکی خۆشمانە بردە سەر. سێ شەو بە تەنیا تا بەیانی دانیشی زۆر ناخۆشە. وای پیاتێ هەر هیچ ئەڕۆی بۆ ماڵێ ئەوەنە مۆبایلەکەوە خەریکە بە تۆ خەریک نی هەر نازانێ ئەسڵەن چیەکا لە ماڵا چۆنە هەڵسوکەوتی چۆنە چیەکا هیچ. بە بیرەوەری جەناب و نامەوێ پیرکەم بەس پێش یاخوا تەمەن درێژ بن ئیشاڵا ئەو سەرە سپیە و قژە سپێش بە دڵنیایی و ڕێزی خۆی هەیە لای خۆی گەورە ئیشاڵا لە ماوەی ڕابردوو ئەگە بیرت بێ پێش تەلەڤزیۆن کەشەکە کۆمەڵایەتەکە بەهێزتر بوو تەلەڤزیۆن هاو کاڵ بووە بەس تەلەڤزیۆنەکە نەما بۆتە مۆبایل ئەوەی تر خراپ بووە. هیچ نەما نە وەڵا نە ڕەحمیانەتما نە هەڵسوکەوتما نە کەسایەتیما نە قەومایەتیما ئەوەیشی قەومایەتی و کەسایەتی لەگەڵا ئەکا هیچ نییە. ئێستا هاوڵاتییەک هەبوو وتی سێ تەلەفزیۆنمان هەیە لە ماڵ هەرسێکەیمان کوژانۆتەوە ئیشی پێ ناکەین. وەڵایی ئێمەش دوانمان هەیە تا ئیسا ئەشە بلا سێ ساڵێ پەنجەم لێ نەداوە. سێ ساڵ. ئارە بەخوا ئەی هیچ نییە ئەوەنە مۆبایلەکە تیایەتی ئەو هیچ تیا نییە. مۆبایلەکە خێراتریشە. ئارە وەڵا ئەو شتەکە نابی ئەم لەیرە مۆبایلەکە یەک دوای دوو دەقە دەقەیە زانی. ئەمەش نەبۆتە هۆکاری ئەوەی پەیوەندیە کۆمەڵایەتیەکان ئەونەی تر لاواز بێ ئەوسا بە دیار درامایەک و وتارێک و دانیشتین دوو قسەشمان ئەکرد بەیەکەوە. وەڵا ئەوانە هەر نەما نا مۆشەوڕەت نا کەسایەتی نا قەومایەتی نا هیچ نا ڕەحمیانەت. ئەم سەردەمی سەرمایەداری و ئەوە دۆخەکەی وا لێکردوە پێت وایە؟ ئەرەوەڵا هیچ و پێ نەو دڵێ لە ئیسە مەرتاحتر و پیاوی وایە ئیسە خوا نەیبڕێ لەوانەیە سەرۆتی ئەو چەنێ خوا داوێتی هەیەتی بیری ئەوەی نییە ئیتر خوا کی ئەڵێ بەیانی ئەمێنێت خەمی دە ساڵی تری پێشووی خۆی خوا. ئێستا وازانم تەلەفزیۆنەکانیش بوونەتە مۆبیلیات هەر حەزەکەی لە ماڵەکە هەبێ و ڕەنگەکەی لە فڵان شت بێ و کەچی هەڵی ناکەی. هی هەر نەما کوا کێ وەڵا بە زۆری کەس تەلەفزیۆن ئەوەنە بەکار نایەری. ئەچوین بۆ باخ و باخات و ئەمجارە زستانیش دارمانە هاورد و ورمانەکە بۆ زۆپا و شەو دەمە تەقێمانە کرد و ئیتر بەڕاستی ژیانێکی زۆر خۆش بوو ئەوسا سادە بوو وەکو ئیستا نەبوو. واتە شەوەکە کە هاتنەوە سیلەی ڕەحمەکەتان بەجێ هێنا و نوێژەکەتان ئەکرد و نانەکەتان ئەخوارد زوو ئەخەوتن. ئەرە وەڵا بە قوبانی چاوم. کەچی ئێستا حاجی تەلەفزیۆن ها و تۆزێ ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانەی کەم کردووە. زۆر زۆر کەمیش کردووە نەک کەمیش ئەرە وەڵا زۆر زۆریش بەڕاستی. کەچی ئێستا تەلەفزیۆنیش باوی نەماوە مۆبایل ئەونەی تر خەڵکی مەشغوڵ کردووە. ئەونەی تر مەشغوڵ کردووە ئەرە زۆر جوانە ڕاستە فەرموو. ئەرێ وەڵا بە قوربان. پێت وا نییە ئێمە پێویستە کە ئاوڕ لە پەیوەندییە کۆمەڵایەتییەکانمان بەین؟ زۆر وەڵڵای برا ئەوسا ژیان زۆر زۆر خۆش بوو خزمایەتی بوو کەسایەتی بوو هاتوچۆ بوو ئیستا ناشوی خوا نەبێ خەڵک ئەونە مەشغوڵە مەجال هیچ شتێکی نەماوە. بەڕاستی ئەم تۆڕە کۆمەڵایەتیانە وەکو دکتۆر عوسمان لە هەولێر باسی کرد وتی ناوی خۆی بە خۆیەوەتی وتی تۆڕە یانی وەکو تۆڕ وایە ئەو خەڵکەی وا گرتووە سیلەی ڕەحم نەماوە ئەسڵەن ئێستا ئەوەی کە زۆر زۆر گرنگیشە نوێژ و عیبادەتەکانیشی هیچی لە جێی خۆی نەماوە دوور کەوتۆتەوە لە تەلەفزیۆن تەلەفزیۆن ئەوەنە خۆشەویستە لە ماڵە پێیان ئەوت گەشاوەی ماڵ بەڵام ئێستا دوور کەوتۆتەوە بەداخەوە ئومێدەوارم ئەو خەڵکە بگەڕێتەوە بۆ سەردەمی جاران وە سۆشیال میدیاش بەکار بێنە بەڵام بە ئوسلوبی خۆی نەک ئەبەو شێوە. کاتێک کە سۆشیال میدیا بەکارێنین هەموومان سەرەخەینە سەر مۆبایلەکانمان و ئیتر وەکو ئەڵێ دوورەکەوینەوە لە خێزانەکان و گفتوگۆکردن بەیەکەوە ئەمەش ئەونەی تر پەیوەندیەکانی کاڵ کردۆتەوە بەڵام تەلەفزیۆنەکە ئەکرا سەیری درامایەک ئەکەین سەیری وتارێک ئەکەین بەیەکیشەوە قسە بکەین یەعنی بەڵام مۆبایلەکە وات لێکا ئەو قسەش نامێنێت. بەڕاستی زۆر زۆر ڕاستە ئەمڕۆ من سۆشیال میدیا لەناو کۆمەڵگای خۆمانە وەکو نەخۆشیەک ئەبینم وەک نەخۆشی وایە و خەڵکە توشی بووە ئومێدەوارم بەدوای چارەسەرا بگەڕێ وازی لێ بهێنێ زۆر زۆر باشتر و پێشکەوتن پێشکەوتنی زیاتر بەدەست دێنێ. تا چەند ئەزانم بۆ ڕۆژ لەش ساغ بێ سەرقاڵی کاسپی و ئیشی. بە شەوا تا چەند سەیری تەلەفزیۆنەکە یان لە ماڵی ئێوە شەر زۆر سەیر ناکرێ؟ وەڵا ئێمە سەیری تەلەفزیۆن ئەکەین social media ش بەکار ئەهێنم بەڵام بە حەدێکی دیاری کراوی خۆی هیچ ڕێگە نادەم لە ماڵی منا بەو شێوە بەکار بێت نە کوڕم نە کچم نە خێزانیشم با بەکاری بهێنێ بۆ بابەتێکی پێشکەوتن یا وەخود قوتابیەکانم خوێنکارن بەکاری ئەهێنێ بۆ ئەوەی کە لە دەرسەکانیا پێش بکەوێت بەکاری هێنێ بۆ ئەوەی کە تۆ لەگەڵ کەسەکانی خۆتە لەگەڵ کەسەکانی خۆتە پەیوەندیی لەگەڵا ئەبەسی زۆر زۆر باشە بەڵام سنووری دیاریکراوی خۆی. وەڵای هەتا دەبڵم تا چەند سەیرەکەم هەتاکو بێتاقە دەبین سەیرەکەین. ئێستا پێت وا نییە خەڵک کەمتر سەیری تەلەفزیۆن ئەکا هەمووی خەریک مۆبایلە؟ بەرەوەڵا سەخەڵ بەس هەر خەرکی مبایلە. ئەوسا پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان زۆر پتەو بوو یانی جای وا بوو سەیر تەنانەت هەندێک لە بەسەڵاتچووەکانیش ئەڵێن پێش تەلەفزیۆن باشتر بوو پەیوەندیە کۆمەڵایەتیەکە تەلەفزیۆن هاو خاوی کردو ئەم تۆڕە کۆمەڵایەتیانە ئەوەشی نەیەڵا. تەلەفیزۆن ئاو هەمووی خاو کردەوە بەڵام ئینجا ئەم تەلەفونە هاو تەلەفونەکە هەر هیچی نێڵە هەر یەک کەس ناچێ بەلای گەر لێ ماڵەوە تەلەفونێکی بۆ کا و تەواو لای تر ئەگەر بشیکا. ئەگەر بیشیکات ئەگەر یعنی تۆ یەکێ خۆش بێ تەلەفون هەموو کەس تەلەفون ناکا لەگە با بە سەند تمەن ڕوا بۆچ تەلەفونی بۆ بکەم بۆچی پارە سەرف ئەرە وەڵا ئەڵێ پارە سەرف ناکەم تەلەفونی بۆ ناکەم. ئەوسا کە تەلەفزیۆن هەبوو سەیری درامامانە کرد سەیری وتارمان ئەکرد بە یەک شەو قسەمان ئەکرد لەگەڵیا بەس ئێستا ئیسا مۆبایلەکە سەر داخی ئاگات لە دنیا نامێنێ. نەوەڵا ئێستا یان بەس ئەم خەتە فەیسبووک و سەیری ئەم لاو ئەو لاو هەموو شتێکی تیا ئیتر خەڵک سەیری تەلەفیزۆن ناکا ئێمە هەمانە بە حاڵ مناڵەکان ئەڵێکەن سەیرەکەن. ئەوەتا ئەڵێ مناڵەکانی خۆشم زۆر سەیری ناکەن کەواتە هەمووی مەشغوڵی مۆبایل. دوانمان یەکیان هەر هەڵناکەن. نەوەڵا جاران شەڕ بوو لەسەر ئیسا یان هەر سەیری ناکەن یانی هەر هەڵی ناکەن. ئەوسا بیرمە ئەونە هینی لەسەر بوو فشاری لەسەر بوو ئەیان و تەلەفزیۆنی هاتووە نیوەی شتێ پیشانەیە و نیوەی شتێکی تر بۆ ئەوەی مناڵ و گەورە ڕێ بکەون. کورە ئەوجا ئەیان و داڵ بۆ داڵ سەیری کە گوێ لێ تا دوانزە ئیشێکە تەلەفیزۆن ئەونە ئیشی نەیەکرد کە بڵێ هەتاکو بەیانی سەگان تەلەفیزۆنەیە و موبایلەیە و 24 سەعاتە نییە ئەم بایلەکەی پێ 24 سەعاتە ئیشی پێکە تەلەفیزۆنی بۆ چییە؟ ئیش پێ نیە. واتە ئەمەش بووە هۆکاری ئەوەی پەیوەندییەکان کاڵ بێتەوە. ئەرەوەڵا هەموو شتێ کاڵ بۆتەوە خزمایەتەکەش کاڵ بۆتەوە لەگەڵە ئەی تۆ نەیی بۆ لای من و من نەیەم بۆ لای تۆ خزمایەتەکەش کاڵ بۆتەوە. وەڵا تەلەفزیۆنیش هەبوو بەس خەڵک پێوە مەشغوڵ دەبوو هێواران خەڵک زوو دەخەوت بەیانیان زوو هەڵدەستا سەحەت باش بوو ژیان باش بوو هەموو شتێک لە خۆشی بوو یانی ڕاست ئەوەختی ئیش کە پارەکە چ نەبوو بەس خەڵک خۆشەویستی هەبوو لە بەینیان یعنی مەسەلەن خەڵک هاتوچی یەکتری دەکرد خزم و کەس هاتوچی یەکتری دەکرد هەم بێکەوە دەژیان بەس ئیستە ژیانەکە نمایە ڕەحم نەما کە ڕەحم نەما ئەوە دەیستە برا ناستەکەم برا کەس ناستەکەن کەس کەس ئاگای لە کەس نمایە ئەوڕۆ بەس بە دوو ژیانەکە کەتیە. ئەمە جەنابت دەڵێی پێش تەلەفزیۆن دۆخەکە باش بوو بەڵام ئێستا وای لێهاتوە مۆبایلیش هاتوە ئێستا بێ ڕەحمەت بۆ سەردەمی تەلەفزیۆن بخوازین. ئەرێ وەڵا دەبێ ڕەحمەت بۆ سەردەمی تەلەفزیۆنەکان بخوازین بۆ سەر. کۆتایی هاتووە ئیستا خەڵک هەر سەیری ناکات تەلەفزیۆن وای لێهاتووە هەندێ لە هاوڵاتیەکان ئەڵێن چەند ساڵە هەر تەلەفزیۆنەکەمان هەڵنەکردووە. ئاخە دەزانی بۆ؟ چونکە تەلەفزیۆنەکە هیچ مەعنای تێدا نییە حەق خۆی تیان لەبەرەوە یان ئیخبار ئیخبارەکەش ئیخبارە چێ یان مەعنایەکی دا یان شتێکی وا داوێن کابرا لە ترسی کچەکانی ڕاست دەکشێتەوە نازانێت زەلەرەکە لە موبایلەکەی نەک لە تەلەفزیۆنەکە بەخۆی زەلەرەکە لە موبایلەکەی دەدا لەبەر ئەو موبایلە ئەخلاقی مناڵانی هەموو تێکدایە ئێستا مناڵم هەیە عمری هەشت نۆ ساڵە لەم باش لە موبایلی دەزانی تەلەفزیۆنەکە یان نا حەیف نەکە تەلەفزیۆنی هەر تەلەفزیۆنیان لەبیر نییە هەرێکە لە غوربەک دانیشتایە بۆ بجێ نازانم چی گەمەیەکە دەیکەن. ئەوسا تەلەفزیۆنەکە هەموومانی لە دەوری خۆی کۆ کردەوە وەکو سفرەکە وابوو. وەڵڵاهی هەمووی لە دەوری خۆ کردەوە سەماوەرەکە دادنرا چا خۆشەکە دادەدرا ئەرێ وەڵڵا خزم و کەس هەموو هاتوچوو یەکجی دەکرد بە کۆمەڵ یەعنی وەت لێدا ماڵەکە 20 کەس 30 کەس تێدا دەبوو هەست پێ نەدەکرد شەوەی ڕۆژە ئەوەندە بە خۆشی دەچوە ئێستا نا وەڵڵا حەتتا لە تازیەکە هەر بە تەلەفۆن جوابی دەداتەوە. بیرمە ئەوسا دەیان وت تەلەفزیۆنەکە هەڵمەکەن با لەگەڵ میوانەکانا قسە بکەین ئیستا وای لێهاتووە بێ بڵێی مۆبایلەکان لادە و تەلەفزیۆنەکە هەڵکە ڕەحمەت لە تەلەفزیۆنەکە باشتر بوو یەعنی دۆخێکی ئەوەتر بوو. ڕاستە ئیستا نا مناڵی ئەو زەمانەش نە دەرس دەکا لەبەر مۆبایلەکەی نە ڕێز لە باوک مایە نە ڕێز لە دایک مایە نە ڕێز لە گەورە گچکە مایە کە پێی دەرێ کوڕم لای بەوە دەرێ ڕاوەستە با نەکوژیم هەوا دەکە کوژرام کوژرام گۆ داخۆ چ قەومایە کوژرام کوژرام ئەوە بۆ بجێ وەڵا لە بۆ بجی کوژرا یان ئەوی کوشتیە ئەوە وەڵای برام لەوەتی مۆبایل هاتیە سەنتەر لایت هاتیە دنیا تێکچوو ڕاستی ناوێ دنیا تێکچوو بەو دوو شتەیە دنیا تێکچوو. لە وەختی خۆی لە وەختی سەدامی برێ ئێ بە سەدامیان گۆ گۆتیان تەلەڤیزیۆن وەختی سەتەلایت هەبووە موبایلیش هەبوو گۆتیان بینە گۆتی ئەگەر سەتەلایت بینم موبایل بینم احترام و ڕێز نامینی بالفعل قسەکەی گەیشتە جێ ئێستا احترام و ڕێز نمایە کەس و کار نمایە کەس ئاگە لە کەس نییە. یانی قسەکەی ئەو ڕاست بوو خۆ ئەو وەختی خۆی دەیتانی بینی. یانی سا توانین بڵێین هەرچۆن بێت تەلەڤزیۆنەکە لەم مۆبایلە باشتر بوو. ئا سەدقات سەدقات ئەلقە تەلەڤزیۆنەکە مەسەل مەسرەعی کوردی ئەوەی وەختی خۆی کوردیەکە عەلی ئەفەندی تێدا بوو عالم دادەنیشا بەرامبەر پێ دەکەنەوە وەختەکە دەبن یان مەسرەحی عێراقی تێدا بوو خەڵک ئێستا مۆبایلەکەی کەس قسە لەگەڵ کەسا ناکا. لەبەر مۆبایلەکە ناوەڵ کەسەکە کە قسەی ناکا. جاران تەلەڤزیۆنەکە بوو ئیستا مۆبایلەکەی هەر. کەس بە کەسەوە نیە. ئێمەش کە مۆبایلی وامان نیە سەیری ناکەین هەر سەیری تەلەفزیۆنەکە ئەکەین هەرەوەڵا هەرەوەڵا. ئێستا تەلەفزیۆنەکە ئەگەر بێت و بیخەیتە سەر شێ توانی بە یەکیشەوە قسە بکەی بەس مۆبایلەکە ناتوانی. ناوەڵا هەرەوەڵا. پێت وا نیە مۆبایلە جێی بە تەلەفزیۆنیش لەق کردووە؟ وەڵا کردوێتی ئەوەی کە خۆنوارێکی بە قەوەتی بە سەیری تەلەفزیۆن ناکا. پەیوەندیە کۆمەڵایەتیەکانیشی سارد کردۆتەوە. ئەی چۆن ئەرەوەڵا ئەرەوا کردوێتی. جاران پەیوەندیەکان پێش تەلەفزیۆن ئەڵێن توندوتۆڵتر بووە، پەیوەندیە کۆمەڵایەتیەکان بەهێزتر بووە. هەبوو چۆن تا ئیستا فەرقی زۆرتر بوو بە ئیستا ئەوە نییە ئیستا خەڵکی خەڵکی ئەم تەلەفزیۆنەیە مۆبایل و شتەیە. واتا پێش تەلەفزیۆن پەیوەندیەکە تۆخ بوو کۆمەڵایەتیەکە لە تەلەفزیۆنا خاو بوویەوە لە دوای تەلەفزیۆن هەر نەما. ناوەڵا ناوەڵا خاو بوو خاو بوو تەواو تەواو خاو بووەتەوە برا ئیستا وەختی وایە دانیشی هیچ دوو کەس دانیشی هەمی خەریکی مۆبایلە. بەڕاستە ڕەحمە لە تەلەفزیۆنەکەی جاران کە هەمووی سەیری کرد. هەر ڕەش و سپیەکە باشتر بوو لە مەیس بەس خەڵ هەمووی سەیری کرد. ئێستا ملەوەن بووە و گران بووە کە سەیری ناکا. ناوەڵا کەم مەگەی کۆکەی مە سەیری کە. کورن جا باسی چی بکەین وەڵی هیچ شتێک لە جێی خۆی نەماوە هیچ شتێک کۆ هەر عایلە شیرازەی عایلە و خێزان هەر تێک چوو لە بنەڕەتە کوڕ و باوک دایک و کچ برا و برا خوشک و خوشک خزم ئەو خزماتی هەر نەما هەمووی ئەم شتانە یانی تۆ تەلەفۆنێکەی سێرەکەی نوکەیەکت بووەکە دوایی زۆر زۆرە پێ ناخۆش ئەڵێی وەڵی مادام نوکەی کردومی جوابی نایەم یانی دەی جاران خەڵک کە ئیشی بە یەکتر بوو تێگەیشتی تەسحی ئەدا بەخۆی کەچی ئێستا خەڵک گاڵتە بە یەکتریەکە خۆی بۆ ئێمەی بۆ ئێمەی کورد بە تایبەتی ئەم ئەم پێش کەوتنە بۆ ئێمە زوو بوو جارێ نەگەیشتبووینە ئەو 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 ڕادەی کە بتوانین سەیرکە تۆ موبایل ئێستا بۆچی بەکاری هێنن تۆ شەو سەیرکەرەوە هەر بێزن نایە سەیریکەی هەموو ڕسوا ڕسوابوونێک لە ناو موبایلە هەیە ئێستا من نییە خراپترین موبایل مەگرو بەس لەبەر چاوم بۆ نەکەوێ. کا حاجی با من قۆناغ قۆناغ لێو بپرسم پێش تەلەفزیۆن پێش تەلەفزیۆن وەکو بیرمانە پێش تەلەفزیۆن ئەڵێن پەیوەندیە کۆمەڵایەتیەکان توندوتۆڵ بووە تا چەند وایە تا چەند پێت وایە پەیوەندیە کۆمەڵایەتیەکان لەو سەردەمە توندوتۆڵتر بوو؟ وا بووە ئاخر یەک شت هەیە برای برای بەڕێزم ئەگەر ئەگەر شتێک بێتە هۆی ئەوەی ئەو خەڵکە لە یەکتر بکات ئێستا ئەم موبایلە خەڵکی لە یەکتر کردووە ئەم ئەم ئەنتەرنێتە ئەم فەیسبووکە هەمووی خەڵکی کردووە بە دوژمنی یەکتری کاکە جان. ئەوسا تەلەفزیۆنەکە باشتر بوو لە دەوریا کۆبی تۆ قسەش دەکرد دەمەتەقێیەک دەکرد بە دەمیەوە بەڵام ئێستا مۆبایلەکە. گەر ڕاستت دەوێ ئەو تەلەفزیۆنەش لە زیکری خوا دووری خستوویتەتەوە بەڵام ئەوە سەدقات لەمە باشترە ئەوەیە یانی بەڵام ئەمە مادام بەکار دێت و کەسیش نازانێ کێیە ئەمە زۆر خەتەرە. جەنابت تا چەند با بڵێین ڕۆژانە سەیری تەلەفزیۆنەکەی یان شەوانە سەیری تەلەفزیۆنەکەی یان؟ من بەس سەیری ئیخبارەکان ئەکەم ئیخبارەکانی خۆمانی عەرەبیەکان ئیتر دەنگوباسی دنیا ئەمەوێ بزانم چییە لە دەمی خەڵکەوە نەیبەستم چونکە زۆر شت لە دەمی خەڵکەوە بیستوومە بۆ خەڵکێکی ترم گێڕاوە سەیرم کردووە وا نەبووە. ئێستا خۆشبەختانە لای جەنابت هەر کاتێک ماوە بۆ تەلەفزیۆن بەڵام لەوەچێ لای منداڵەکان وەک پێویست نەمابێ. من بە زۆری خوێندنەوەی من الحمدللە کتێب ئاینەکانە قورئانە. قورئان و فەرموودە ئەوانەیە ئیتر خۆم بە شتیکەوە خەڵک ناکە ئەوەی کە مەجالم نا ئەی کاتێکم بۆ داناوە ڕۆژانە. پێت وایە خەڵک خۆی مەشغوڵ کردووە بە شتی بێهودە؟ ئارەوەڵا ئەی تۆ تۆ سەیرکە خەویش هەر شیرازەی خەویش تێک چووە کەی لە پێشینانی ئێمە خەو چۆتە سەعات دوانزە و یەکی شەو ئێستا من هەر خۆم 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 بمەوێ بخەوم چۆن بخەوم دەی کاکە مناڵەکەم ناخەوێ ئەو ناخەوێ یەعنی چۆن بخەوم لە کوێ بخەوم. مامۆستا گەنج هەیە کە بە شەوانە هەر ناخەوێ خەریک یاریە و بە ڕۆژ ئاخەوێ. کورە خەڵک ئێستا عەسر هەڵەستی عەسر سەیری کە نوێژی بەیانی چووە نوێژی نیوەڕۆی چووە ئەگەر نوێژی عەسریش بکات تێگەیشت کەچی کاک قسەشی لەگەڵاکەی خۆی خۆی بە فەیلەسوفەکە زانێ ئەڵێ من سەدەوەنەی تۆ لە دین شارەزاترم و باشترم لە تۆ کەچی کە سەیرەکەی نوێژی بەیانیان ناکە. کەواتە جەنابت دەڵێی پێش تەلەفزیۆن باشتر بوو، تەلەفزیۆن هاوکاڵی کردووە و ئەم مۆبایلە نەیهێشت. ماڵ ئاوا بێت کاتی خۆی بۆ نوێژی بەیانی خەڵک خەبەری ئەبۆوە سبحان اللە لەو کاتە خەڵک خەبەرێ بۆ لە لادێکان بە بیرم دێ کەڵەشێری قوقان خەبەرێ بۆ ئێستا نوێژیش ئەکا موبایلەکەی ناخاتە سەر جەرەسێ خەبەری کاتەوە ئەڵێی بۆ نە بۆ هەڵنەسای بۆ نوێژەکەی نەک بۆ مزگەوت نایە هەر لە ماڵەوە ئەڵێی بۆ هەڵنەسای بۆ نوێژەکەت ئەڵێ وەڵا خەبەرم نەبوو ئەی ئەو موبایلە بۆچی هەچی شتێک هەیە لە دنیا ئەزانی چی تایە ئەزانی چی ئیخبارێکی خێرا گەرماو گەرم هەیە و خێرا بڵاویەکەیتەوە ئەم هەموو ئیشەی تیاکەی شەو خوا ئەزانێ خەڵکی خراپ چی تیا ئەکات بۆ بۆ ئەوە ئەزانی بۆ بۆ نوێژەکە نایخەیە سەر جەرەسێک و خەبەرەکاتەوە. وەڵاهی منیش هەر وەکو بڵێین بە پێی کات هەنێ جار زیاتر کاتم ئەبێ سەیری تەلەفزیۆن بکەم جاری واشە بەخوا بە هەفتە سەیری ناکەم ئەرەوەڵا. ئێستا بەدیلی تەلەفزیۆنەکە بۆتە مۆبایل. مۆبایل ئەرەوەڵا بە تەئکید بۆتە مۆبایل ئەویش زەرەدێکی زۆر زۆری هەیە یەعنی چەند کەسێک بی لە ماڵەوە دانیشی سەیری مۆبایلەکە ئەکەی نە کاتت هەیە لەگەڵ خێزانا دانیشی نە کاتت هەیە سەیری تەلەڤیزیۆن کەی چونکە هەموومان بەردەوام یەعنی لە عایلەیەک و دانێک و دوانا نییە بەردەوام هەمووی سەیری مۆبایلەکەی ئەکا هەتا ئەڕۆیتە میوانیش سەیرەکەی ئەکسەریەتی مەوزوع لەسەر مۆبایلە تەلەفیزۆن هەر باوی نەماوە. جاران ئەمانوت تەلەفزیۆنەکە بکوژێنەوە با دەمەتەقێ لەگەڵ میوانەکانا بکەین ئیسا وای لیادەوە بڵێی تەلەفزیۆنەکە هەڵکە با مۆبایلەکان دوورکەوینەوە و لەگەڵ تەلەفزیۆنەکە کاکە لەگەڵ میوانەکانا قسە بکەین. وەڵا وایە بە تەئکید وایە بە تەئکید وایە ئێستا یەعنی وات لێ هاتووە ئەڵێی تەلەفیزۆنەکە هەڵکە بەشکم هەمووی چاومان لاچێن لەسەر مۆبایل مۆبایل لابەرین بەڕاستی هیچ شتێک تامی خۆی نەماوە. چونکە تەلەفیزۆن نەماوە جاران من مناڵ بووم لە سەعات چوارەوە تەلەفیزۆنە کرایەوە ئەبوو بە قورئان ئەنجا دوای ئەوە ئەبوو بە بەرنامەی مناڵان ئەنجا حەدی زۆرەکەی هەتا تقریبا دیانزەی شەو دوانزەی شەو بوو بەس ئێستا ئەویش تامی نەماوە بە حوکمی ئەم مۆبایلەوە مۆبایل ژیانی هەموومانی تێگاوە. وڵی ئیتر ڕۆژەکەی وای لێ هاتووە تا تەلەفزیۆن هەر لە ماڵە دانراوە هەر ناکرێتەوە ئەسڵەن جارێ ئێمە هەمانە باوەڕ بێت شەو مەگەر بۆ ئیخبارەکە بکەین و ئینا نایکەین و فەقیر هەمووی هۆی مۆبایلەکەی وای لێ کرد هۆی ئەم پەیج و ئەنتەرنێت و شتە وای کرد لەم خەڵکە. بیرم بێت ئەونەی لە یادەوەریما هەبێت کە هەمومان کاتی تەلەڤزیۆن سەیرمانەکرێ ئەم بیکوژێنەوە با سەیری تەلەڤزیۆن نەکەین لەگەڵ میوانەکە قسە بکەین ئێستا وای لێهاتووە بڵێ تەلەڤزیۆنەکە هەڵکە. ئێستا نا ئێستا میوە ئەڵێ تەلەڤزیۆنەکە کە با قسە بکەین سامک دانیشێکی لە سوچێکۆ مناڵ بێ گەورە بێ دەستەکە بە تەماشای مۆبایلەکەی و تەماشای تەلەڤزیۆنەکە ناکەن لەگەڵ میوانەکە قسە ناکەن میوان بووە هەڵساوە ڕۆیشتووە تێتی کەس قسەم لەگەڵ ناکا ڕۆمەوە ئەرێ وەڵا. پێت وایە پەیوەندیە کۆمەڵایەتیەکانیش تەواو تەواو کاڵ بۆتەوە بەو هۆیەوە؟ هەر هەموو شتێ دە کۆمەڵایەتی کاڵ بۆتەوە خزمایەتی کاڵ بۆتەوە هەموو شتێ کاڵ بۆتەوە ئیسە بۆنەی ئەم هینۆ برا پامشەی برا ناکا کاکە وشەکە وای لێهاتووە هیچ بڵێین هەمووشی ئەم تۆڕە کۆمەڵایەتی و موبایل و ئەو شتانە وای کردووە لەم خەڵکە نزگاوای بەسەر هاتووە. جاران پەیوەندی کۆمەڵایەتەکان ئەڵم پێش تەلەڤزیۆن باشتر بووە بەس کە تەلەڤزیۆن هاو کەمێک کاڵ بوویەوە کە تەلەڤزیۆن باوی نەما مۆبایلە ئەوەش نەما. نا کورە شتی تریش دێ و ئەویش نامێنێ با پێم بڵێم مۆبایلیش شتی تریش دێ مۆبایلیش نەمێنێ بەو شێوە هەر یانێ با لیا بگەوە براڵێم برای من بێ گوایە ئەو شتانە زۆر زۆر کاڵە بوو یانێ تر شتەکە وەهای نەماوە بڵێن قسەی تیا بکەی یا تیا نەکرێ. ئێستا جەنابت ئەگەر هاوکارم یارمەتیدەر بێ بەرامبەر تەلەڤزیۆنەکەی هەر جارێ وێخیتە سەر کەناڵێک و لە ماڵەوە لە دوکانیش هەر سەیری تەلەڤزیۆنەکەی یانی جارێ. من لە ماڵەوە بەس سەیری ئیخبارەکەم ئینا سەیری تەلەڤزیۆنیش ناکەم بەس ئیخبارەکە لە دوکانیش ئەوەی بم دوو سێ ڕۆژە هینی ئەم و هینا هەیە بڵێین ئەم سەر ژمێر ویشتە باسیەکە ئەڵێ بزانم چی بێ ئینا لە سەیری ئەویش ناکەم بەس لەسەر قورئان دایەنێین و لەسەر مەکە و مەدینە داینێن بە زۆریتی. ئێستا خەڵک مۆبایلی پێ سەیری تەلەفزیۆن هەر ناکا هەموو بزانە مۆبایلێکی پێ ها ئێ خۆ چی لە مۆبایلا بێت لە تەلەفزیۆنیش هەر هەیە. کەواتە ئێساکێ زۆر باوی تەلەفزیۆن نەماوە. وەرە نەوەڵا نەماوە خەڵک هەم سەیری مۆبایلە ئەکات. پەیوەندیە کۆمەڵایەتیەکان جاران باشتر بوو لە دەروی تەلەفزیۆنەکە دوو قسەمانە کرد بەیەکەوە بەس ئیستا ئەوەش نەماوە. خۆشتر بوو ئێستا هەر نەما ئێستا خەڵک حەز کە حەزی سەری موبایلێک کا کەس ئاگای لە کەس نی ها ئەو تا سەری تەلەفزیۆن سەیرمانە کرد و بە جەماعەت و ناوخۆ ها. پێش هاتنی تەلەفزیۆنەکەش دڵنیام لە بیری یەت لەوەچێ پەیوەندیە کۆمەڵایەتیەکان توند و تۆڵتر بووبێ. ئەی جا توند تۆڵ ئەرا وەڵا خەڵک سەردانی خەڵکی یەکەم سەر بۆ ماڵان و ئێستا کی بۆش ماڵێ هەر هەمی هەر ئاوا کاگا لە هیچ شتێ نی ها. جاران تەلەفزیۆنەکە ماوە بیکوژێنەوە با قسە بکەین بەیەکەوە ئێستا وای لێهاتووە بڵێ مۆبایلەکان لادە تەلەفزیۆنەکە هەڵکە. هەر وای بەخوا مۆبایلێ سەر تەلەفزیۆن مانای ئەمە ساڵی هەڵمان نەکردووە هەمی سەری مۆبایلێک حەز کە مۆبایلێکی سەر بەدەستەوە مناڵێ مناڵێکی ئەمە نابێتە بەدەستەوە ئیشی ها هەمی خەڵک بۆچی چاوی نابینێ و چاوی کوێر بووە و هەمی چاوی کز بووە. تەلەفزیۆنەکە باش بوو دوور بوو بەسە. دوور بوو لێوە سەیر دەکرد خۆشتر بوو ها ئیستا ئەوانە نەماون ئارەوەڵا. خۆزگەمان بە جاران. ئەی ناڵێ خۆزگەم ئەم ساڵ خۆزگەمە پار ئەی وا نەبوو؟ وەڵاهی تر هەموو جۆرە کەسێک هەموو جۆرە مشتریەک ڕوومان تێکات ئێمەش بە هەر شێوازێک بتوانین خزمەتیان ئەکەین و چارەسەری کێشەکانیان بۆ ئەکەین هەر جۆرە تەلەفزیۆنێک بێت. وەکو وەستایەک پێت وا نییە ئێستا کەمتر خەڵک تەلەفزیۆن بەکارێنێ هەمووی ڕووی کردۆتە ئەم مۆبایل و تەکنەلۆژیایە و پەیوەندیە کۆمەڵایەتیەکانیش خاو بۆتەوە؟ وەڵاهی بە تایبەتی بەرەوەڵا سەیرکردنی تەلەفزیۆن کەم بۆتەوە ئێستا هەموو کەس ڕووی کردووەتە سۆشیال میدیاوە ڕووی کردووەتە ئامێرەکانی تەلەفۆن بە ئامێرەکانی تەلەفۆن زیاتر ئامێرەکانی تەلەفۆن زیاتر بەکارێن و تەلەڤزیۆن کەمتر بەکاریێت. ئەمەش بۆتە هۆکاری ئەوەی کە پەیوەندیە کۆمەڵایەتیەکان چۆن بڵێی کاڵ ببێتەوە. ئارەوەڵا بە تاکید پەیوەندە کۆمەڵایەتیەکان بە هۆکاری ئەوەی کە هەموو کەس خەریکی بەکارهێنانی موبایل و تەلەفون و ئەمانەیە پەیوەندە کۆمەڵایەتەکانیش کاڵ بوونەتەوە. جاران ئەیان وت کە ئەو تەلەفزیۆنە ڕەش و سپیە زیاتر خەڵک سەیری ئەکرد تا ئەم ملەوەن و شاشە گەورانە چونکە ئێستا خەڵک ئەونە ئەیکوژێنێتەوە نە هەڵی ناکا پێت وایە ئەمە بۆتە بابەتێکی شایع و بڵاو کە خەڵک ئێستا تەواو تەرەکیوەتەوە و کشاوەتەوە لە بەکارهێنانی تەلەفزیۆن؟ وەڵاهی بە عام ئەرەوەڵا یەعنی لەبەر ئەوەی ئێستا چۆن بڵێین جاران خەڵکی خەڵک بەو شێوە موبایلی نەبوو سۆشیال میدیای بەکار نەئەهێنا زیاتر هەر هەر تەلەڤزیۆنی ئەو ڕەش و سپێش بوو کە تەلەڤزیۆنەکەش بوو هەر ئەو شێوازە تەلەڤزیۆنی بەکارێنە هەر ئەو مۆدێلی بەکارهێنا بەستر ئێستا کە شتەکە گەورە بووە و ژیان بەرەو پێش و ئەمانە زیاتریش بەخوا تەلەڤزیۆن هەر بەکار نایەت هەر زیاتر موبایلە و خەڵک هەمووی خەریکی سۆشیال میدیایە. پێشتر ئەتوانین بڵێین پێشتر خەڵک زیاتر تەلەفزیۆنەکانیان خراپە بۆیان هێنا چونکە ئێستا کەم بەکارێت کەمتریش خراپ بێت وانە؟ وەڵی هەر بەعام هەر تەلەفزیۆن هەر خراپە بێت یعنی تر هەر بەپی ڕۆژە ینی جار خۆی ڕاستەکەی جاران هەر زیاتر بوو تەلەفزیۆن زیاتر خراپ بووە بەڵام ئێستش هەر کەم کەم هەر تەلەفزیۆن خراپە بێت. خەڵک هەیە چاکێکا خەڵک هەیە چاکی ناکا هەتر هەر کەسە و بە دڵی خۆی و تر باری دارایی خۆی. ماڵی وا هەیە ئەڵێ تەلەفزیۆنەکەشم ئیش ناکا بەس چاکی ناکەم چونکە نامەوێت هەر ئاوا دایناوە وەکو دیکۆر لە ماڵەکە. ئەرە خۆ خەڵک هەیە بۆ نموونە تەلەفزیۆنەکەشی ئیش ئەکات و هەر وەکو دیکۆریش دایناوە بەس ئەڵێ چۆن ئەڵێی هەر تەلەفزیۆنەکە لە ماڵەکە بێ هەر جوانە ئەگەر ئیش بکات و ئیشیش نەکا ئیشی پێ بکات و ئیشی پێ نەکا هەر وەکو دیکۆرێک لە ماڵەکە داینێ ئەڵێ یەکێک بێت بۆ ماڵم هەر تەلەفزیۆن هەبێ لە ماڵەکە خۆشە. ماڵیش هەیە لەوەچێ تەلەفزیۆنی هەر نەبێ بڵێ من ئینتەرنێتەکەم بەسە. ئەرەوەڵا بە تاکید ئێستا خەڵک هەمووی ڕووی کردۆتە هەر هەمووی سەری کردۆتە موبایل و هەمووی سەری کردۆتە سۆشیال میدیا. ڕۆژی جیهانی تەلەفزیۆنە تا چەند ئیستا تەلەفزیۆن بەکارەیەنن؟ وەڵاهی ئەتیادێ کەم نییە. کەم نییە؟ ناوەڵا بەس مەگەر گەنجەکانە زیاتر حەوڵیان زیاتر ئەنتەرنێت و سەیری فەیسبوک و مۆبایل دایما بەدەستیانە. ئێنا بۆ ئێمە بە اعتیادیە تەلفزیۆن هەر بە مستمر وەکو جاران سەیرێکەین خاصەتەن متابعەی ئەخبار ئەکەین زیاتر سیاسی وتەنی گەنجەکان کەمتر یعنی گەنجەکان کەمتر سەیرەکە مەش زیاتر مەشغوڵی فەیسبوکە بەرە عامەتەن یان فەیسبوک یان تیک تۆکە عامەتەن بە ئەنتەرنێت ئەمەش پەیوەندی ئەمە خۆی هەموو جیلێک و هینی خۆی هەیە. ئەمەش پەیوەندیە کۆمەڵایەتەکانی سارد نەکردوێتەوە وای لێهاتوو ئیسا لەوە چێ کەس و کەر. ئەزانی چۆن هەموو جیلەک و پایبەتی خۆی هەیە قەت ئەخلاقی جیل وەکو جیلەکی تر نابێت هەموو جیلەک جیاوازی خۆی هەبێت لەبەر خۆت ناتوانی وەکو خۆت بەو تەمەنەی خۆتە بڵێن وە گەنجێک وەکو تۆ تەسەڕوف کات دایمە جیاوازی خۆی هەیە لەبەرئەوە ئەوان ئێستا عالەمی ئەنتەرنێت شتێکی تازە بۆ ئەوانە شتی زیاتری تیایەتی هەموو شتێکی تیایەتی زیاتریش هەیە بەس بۆ کات تەواو کردنە یان ئەوەش نییە بۆ نا ئیستیفادەی لێکە گەنا ئیستیفادەکانیشی زۆرە. مەسەتر ئەکەوێتە سەر ئەو گەنجە کە بەکاری ئەنێت. تا مۆبایل و هین وەستابێ ئاسانکاریە بۆ بۆ خۆی وە کەلیمەکەش وایە تەواسوڵی ئیجتماعیە زیاتر یەکەگرێ لەبەر ئەوە ئەوە بەکار نایەنێ کۆت خۆی عەزێتێک کێشا و ئەچوو بۆ ماڵان من مناڵ بووم بیریم یە شەو نەبوو بە پێ کۆمەڵی ڕێگا ئەڕۆشتین بۆی ماڵ هەموو شوێ ماڵی دراوسی ناسیاوێکمان ئەکرد بەس ئیستا ئەوە نەماوە بە تەلەفونەکەش بەخوا لەوانەیە بڵێم بۆ کەسە نزیکان نەبێ یان وەکو جاران نییە تەسیری هەیە بتەوێ و نەتەوێ بۆ خوێندنەوەی کتێب جاران ئێمە دانیشت بە دیار کتێبە کتێبمان خوێند ئیستا شتەکان هەموو وەکو وەکو خواردنی سرەی لێ هاتوون. ئەی تەلەفزیۆنەکە ئێستا وەکو جاران ئەو ڕەواجی نەماوە وانیە؟ سەیرکردنی تەلەفزیۆن. نەوەڵڵا ئیستا خەڵک شتی سەریع ئەیەوێ ئەوەی کە لە تەلەفزیۆن دانیشێ بە دیارەوە بۆ خەبەرێ سەعاتێ دانیشێ بە دیارەوە بۆی خەبەرێکی دەست کەوێ بە لەحزەیە ئەیکاتەوە پەیجەکەی حازرە ئەیخاتە سەری و ئەوەی کە بوێ پێی ئەڵێ خەبەر بێ سەقافە بێ چیرۆک بێ ڕۆشنبیری بێ چی بێ دەستی ئەکەوێ. ئەوسا بیرمە ئەوسا بیرمە سەیری درامایەکمان ئەکرد بە مانگێ چاوەڕێمان ئەکرد بەس ئێستا لە یوتوب ئەچیت ئاخر ئەڵقەکەو بۆ یەنێت. ئەشمان لێ هاتووە تەلەفیزیۆنەکە پێویست ناکا کاتەکەی جاران ئەبوایە کاتی تەرخان کردایە بۆی ئیلا لەو کەتە حازر بوایە بۆ ئەوەی چییە بیبینێ ئیستا نا بە کاتی خۆی بە کاتی پێویستی خۆی بەکاری ئەهێنێ و ئەو دەقەیە چی بوێ سەیری ئەکا لەو کاتەی کە خۆی مەبەسەتی نەک لەو کاتەی کە تەلەفیزیۆنەکە بۆی دائەنێ و لە داڵەوە بۆ داڵ ئەوەختەی کە هەبوو. وەکو لە بەرنامەکەدا بینەر بوون، هاوڵاتیان بەشێکیان ڕایان وابوو کە پێش تەلەڤزیۆن، پێش هاتنی تەلەڤزیۆنیش پەیوەندیە کۆمەڵاتیەکان پتەوتر بوو، بەشێکی دیکە پێیان وابوو سەردەمی تەلەڤزیۆن هێشتا باشتر بوو لەوەی کە مۆبایل هات، لەگەڵ هاتنی مۆبایلدا یەکسەر ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانەی کە لە سەردەمی تەلەڤزیۆندا هەبوو ئەوەش نەما، بەشێکی دیکەش پێیان وابوو نەخێر هێشتا تەلەڤزیۆن لای ئەوان گرنگی خۆی هەیە و هەر ڕۆژانە و شەوانە کاتەکانی خۆیان بۆ وەرگرتنی هەواڵ بێ یاخود بۆ سەیرکردن و بەسەبردنی کاتەکانیان بێ دەگەڕێنەوە بۆ تەلەڤزیۆن. ئەمە بۆچوون و ڕای هاوڵاتیان بوو لەسەر تەلەڤزیۆن و و لێکەوتەکانی لە پاش هاتنی و پێش هاتنی و کاتی هاتنیشی. تا بەرنامە و بەیەکگەیشتنەوەیەکی دیکە بۆ خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکەم.